دەم باش تەماشاوانێ گەلێک هێژا گەلێک بخێر بێن. تەوەرە me îro jî li ser budceye û bi taybetî jî ku Parlamenê Kurdistanê îro jimêr jimêriya dawiyê ya budce 2011 pesend kiran ku hîsabat xîtamî ye. Bêguman pirsa budce berêzan li Herêma Kurdistanê pirsa dahatên Herêma Kurdistanê gemarigên Herêma Kurdistanê nafte û naftaçît hemû niha cihê dîvdaçûneka hîr ya çavdêrên vê rewşê ye. Gelo ev dahate hemî çawa diçe? Ev budce tête terxankirin bo Herêma Kurdistanê ku bi milyaraha dolaran tête texmînkirin bo vê herêmê van her sê parêzgehan. Gelo çawa tête xerickirin û bo rewş heta vê gavê jî bi vî awa ye. Bêguman wek ku hîn dizanin pirsa budceyekî ji wan pirsa ye ku gelê germ e. Îro jî li Parlemanê Kurdistanê bi bêyî berhevbûna opozisyonê û bêyî dengdana opozisyonê budce yê hîsabatê xîtamiyê budceyê anku jimêreya dawiyê ya budceyê hate pesendkirin bi 52 dengên parlamentara bi belê li beramber 29 dengên bi nexêr yên parlamentarên opozisyonê. Bale berzan تەوەری ئەمڕۆمان لەسەر بودجەیە. پەرلەمانی کوردستان ئەمڕۆ ژمێرەی کۆتایی بودجەی 2011 پەسەند کرد کە لە کاتێکە دوای مشتومڕێکی زۆر گفتوگویەکی زۆر لەلایەن پەرلەمانتارانەوە ئەمڕۆژ بەبێ ئامادەبوونی فراکسیۆنەکانی ئۆپۆزیسیۆن و بەبێ دەنگی ئەوان بودجە پەسەند کرا لە 52 دەنگی بەڵێ بەرامبەر 29 دەنگی نەخێر. حساباتی ختامی لە بودجەی 2011 لە ئێستادا بێگومان گەلێک جار چاودێرەکانیان بارە مشتومڕێکی زۆر لەسەرەکرێ. لە ئێستاشدا بودجە لە هەرێمی کوردستان داهاتی گەمارەگی بە تایبەتی کە هەرێمی کوردستان چەندین دەروازەی سنووری هەیە و ساڵانە بە ملیارەها دلار ئالوگۆری بازرگانی لەگەڵ وڵاتان پێکرێ. نەفت هەیە، داهاتی وەزارەتی ناوخۆ هەیە، داهاتی وەزارەتی سەحە هەیە، داهات لە گەلێک وەزارەتەکانی تریش هەیە. ئایا ئەم داهاتنە فعلا هەمووی لە چارچێوەی حیساباتی ختامی کۆیکرێن؟ ئەمە هەمووی ئەچێتە خەزینەی دەوڵەتەوە بۆ خزمەتکردنی خەڵک ئەم هەرێمە، لە کاتێکا کە لە بەغاش بە ملیارەها دلار بودجەی ساڵانەی هەرێمی کوردستانە بۆ ئەم سێ پارێزگایە. لە ئێستادا چاودێرەکان زۆر قسە و باس و بەدواداچوونی ورد لەسەر پرسی بودجە، پرسی داهات، پرسی پارە لە هەرێمی کوردستان ئەکرێ. گەلو ئەم پارە ئەم داهاتە لە چی سەرف ئەکرێ، بۆچی سەرف ئەکرێ، شێوازی سەرفکردنەکەی چۆنە؟ ئێستا من لە خزمەتی سەرنجی ئەوەی بەڕێزدام لەسەر تەوەری ئەمڕۆمان. بەڵێ بەڵێ ژان حیساباتên ختامی پێک tên ji ewî parê ku bi fi'lî hatiye xerickirin di gel ew dahatê bi fi'lî bi dest hikûmetê ketiye di dawiya sala malî de di gel hîsabatên deynên hikûmetê li ser welatî û deyn li ser hikûmetê. Tewerê me jî îro li ser wê ye gelo ev hîsabatê xitamî wekû dibêjin wekû bi taybetî fraksiyonên opozisyonê dibêjin nezelaliyek tê de heye û hatiye pesendkirin. Belê bawkî şayiste li Pêncwîne û fermo. ئەم کاتە باش کاکە. هەموو کاتێکت. بەقوربانم. وەڵایی کاکە من دوو پرسیارم هەیە، پرسیارێکم هەیە لەسەر وەزارەتی پێشمەرگە. بەڵێ. مووچەکانمان ئێمە مووچەمان زۆر کەمە بەڕاستی وەکو پێشمەرگە مووچەمان هیچ نییە. ئێستا مووچەکەمان ئێمە 500 هەزار دینارە، هەندێک پێشمەرگەمان هەیە ساحەبی ژن و ماڵە، قەرزارە، کرێچییە، بە 500 هەزار دینار ناچێ بەڕێوە. وەزارەتی ناوخۆ بۆ مووچەکانیان مەزبووتە لەگەڵ وەزارەتی پێشمەرگە ڕێک نییە. ئێمە داواکاری مووچەی پێشمەرگە وەکو وەزارەتی ناوخۆی لێ بکرێ بۆمان. هیچ نەبێ بۆمان کەن بە 800 900 هەزار عەیبی نییە بۆمان. زەلامان هەیە کرێچییە بە قورعان کرێچیمان هەیە خوا ئاگادارە مانگانە یانی ئەبێ نییە قەرزی بۆ بکا بۆ کرێ خانۆگەی. بەڵێ باوکی شایستە. سپاس پەیوەندیەکەت هاوڕێ لاولێرەوە فەرموو. ئەو کاتە باش. هەموو کاتێک. دەستخۆشی بەرنامەکە لێ دەکەم. زۆر سپاس. وەڵا بەنسبەت بودجەی حکوومەتی هەرێمی کوردستان وەڵای بودجەکە وەکو پێویست بەڕاستی شەفاف نییە، یعنی هیوادارم زیاتر شەفاف بێت. تا ئێستا کەم کەس دەزانێ یعنی بودجەکانی ئیبراهیم خەلیل و باشماڵ چەندە، کەم کەس هەیە بزانێ، یعنی ئەو بودجانە دیار نین وەکو پێویست. زۆر شتی تر هەیە کە دیار نییە. بەڕاستی بودجەکە شەفافە بەس وەکو پێویست نییە، دەبێت زیاتر شەفافتر بێت بەڕاستی. بەڵێ. بەنسبەت پێشمەرگە قسەکەم هیوادارم هەرچی هێزی پێشمەرگە بودجەی تایبەتی بۆ دابنرێت، نەک ئاوا یعنی وەکو خێرێک پێ بکەن پارەی پێ بدەن. بەڵێ سپاس. یاسین لە هەولێرەوە فەرموو. دەستخۆشی بەرنامەکە لێ دەکەم. زۆر سپاس. کاکی خۆم بە نسبەتەمە ئەمە پێشمەرگەی بارەگا حزبیەکانی ئی یەکێتینە. بەڵێ بەڵێ. کاکە ئەمە داهامەکی زۆرمان هەیە، ئەرکمان هەیە، بەس مافمان نییە لە ڕووی نەسریەوە. لە ڕووی دەوامەوە وەزعمان زۆر خراپە، یان لە ڕووی مووچەوە وەزعمان زۆر خراپە، پارتی دیموکراتی کوردستان هەمووی خستە سەر زێرەڤانی ناوچە و ڕێکخراوەکان، ئەلئان خێرە ئی مەکتەب ڕێکخستن، مەڵبەند، ئی کۆمیتەکان یەک نەکەتە سەرێ، ئەوی زگورتیە بەو معاشە ئیدارە ناکا، ئەگەر نۆبەتی ئەوی کرێچیری ئەوی خانی بە ئەوی ژن نەبی. بەڵێ بەڵێ کاک یاسین سپاس شوان لە شاری سلێمانی فەرموو. ئێوارە باش. باشتر. تێبینیەکی بچوک بۆ کەسانەی کە پەیوەندی ئەکەن بەڕاستی لەسەر تەوەری بەرنامەکە قسە بکەن نەک یەکێ پێشمەرگەیە و یەکێکی کەم ئەندام بەڕاستی ئاسیسەکە من بەر لەوەی بچمە سەر قسە بکەن لەسەر ژمارەی کۆتایی بودجە بەڕاستی ئێمە پەرلەمانێکمان نییە ناوی پەرلەمان بێ بەڕاستی ئێمە دیوەخانێکمان هەیە عەزیزی من دیوەخانێکە ئێمە ڕۆژانە دانیشتنەکانی پەرلەمانی کوردستان ئەبینین ڕێک لە دیوەخان ئەچێ، کۆمەڵێ پەرلەمانتار ئەبینی خەریکی مۆبایلی دەستێتی خەریکی یاری عەتاریە، کۆمەڵێکی تر ئەبینی سەری ئەخورێنێ، کۆمەڵێکی یانی هەموو بڕیارەکان لە مەکتەبی سیاسی و پارتی دەرەچێ عەزیزی من، لە مەکتەبی سیاسی یەکێتی و پارتی هەموو شتەکان. ژمێرەری کۆتایی 2009 کوا؟ هی دە کوا؟ هی یانزە؟ ئێستا دوانزەیە سیانزەش هەر بەسەرە. یانی پێویستە خەڵکی کوردستان تەنانەت من گلەیەکم لە ئۆپۆزسیۆنیش هەیە ئەوەی کە ناوی لە دوو کەوانە کە ناوی خۆی ناوە ئۆپۆزسیۆن بەڕاستی بە جارێ بایکۆی دانیشتنەکانی پەرلەمان بکەن بە با خەڵکی کوردستان بزانێ کە ئەمە پەرلەمان نییە کە ئێمە خەڵکمان تیا هەڵبژاردەوە بەڕاستی بەڵێ. پێویستە پەرلەمان ئەکتیڤ بێت پێویستە پەرلەمان ئەو خەڵکانەی نوێنەری خەڵکی کوردستانن بە هەموو چین و توێژەکان داکۆکی لە خەڵکی کوردستان بکەن نەک داکۆکی لە گیرفان و نەک داکۆکی لە ڤێلا و نەک داکۆکی لە سەیارەی ئەخیر مۆدیل. بەڵێ کاک شوان سپاس بۆ تۆش زەردەشت لە دهۆکێ فەرموو. ئێوار باش. باشتر. کاک دکتۆر تە بەرین و تا خستنەکە جان گوت تە گواب پارێزە بال حە و نزام چە و بەلێ. دگا هەماز بزنکە زۆزان ستی ڤیلای پێ ئەفرۆتن ملیۆنەکە دۆلاری ئەک ملیۆنێ پێ نەفرۆتن ما ئەڤە چەند ساڵە ڕیبارێ دجلە تێتە خوارێ و زاخۆ ڕا تێتە خوارێ عەردەک تژی کریە ناوەڵا چەند پارێ ڤێ دنیای خرێ بۆ ڤا حزب دەسڵات بێ تێرا ناکەتن هەر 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 مەسوولەکێ ناوچەکێ پێنجی معاشە وەرگریت. هەر چەند پارە دهۆکێ پێرا محافزە دهۆک ناکەت هەمێژش پێ سەری حەتا ڤێرێ ئەم هەمی تنگێ چاوێ پێ چنە سەفرا و هەرێکێ شارعێکی خاسە بریا گوندێ خۆ و قەسرێت مەزنێت بخۆ ئاڤا کرین و تەقمێت سەیارا و یەت مۆنیکا و وە کە کۆتر دژی شەقام چ شەقام مەنینە بەرلەمان ژی مانع لەو هەردوو حزب دەسڵات خو کرایەک بەرزە دەست خۆ بلند کەن شەفافە سەنات ئاخفتن هەکە فەرما بە 20 ساڵە تێ تو بەرزەر بی پارێزی ملەتیە بەس چ ملەت ملەتیشی جابت خۆ یە نقاندین و یە هەما بەرێ خۆت دەتێ کاتێ چەوای تۆ چەوا چیت ئەمە سەر بەحرا گازێ گازێ ئەمریکاش گەرێ ئەرزانترە ئەم ناشین گازێ بکرێ ئەرێ مە چ عەلاقەت بۆجایە ئام گازا کەرکیکە ئام بۆریا نزانم کیە فەقیرە چ عەلاقەت پێ هەیە بەلێ. پەیکەفتی و کۆرە و شلەوێت ناڤی ملەتی دا نەساغ حەقێ دختۆر نینە سپاس یادە بکەم. بەڵێ سپاس. هەلگورد لە هەولێرەوە فەرموو. باشی بەڕێز. سپاس. چاکیت ئەحواڵت وەڵا من چەند داواکە شتێکم هەیە ئەمەوێ پێتانی بڵێم یەکەم شت داوام هەیە لە سەرۆکی هەرێم کە چاوێک بە بودجەی پێشمەرگە بخشێنێت بە تایبەتی لەبەرئەوەی کە زۆر جار لەسەر شاشەی تەلەڤیزیۆنەکان دەرەکەوێت دەڵێ من وەکو پێشمەرگەیەکی ئەو کوردستانە خۆم نیشانەدەم و هەموو کاتێ خۆم بە پێشمەرگەیەکی ئەو نیشە خاک و نیشتمانە دانێم ئەگەر خۆی بە پێشمەرگەیەکی خاک و نیشتمان دانێتن دەبێت سەیرێکی مووچەکانیان بکا من کەسێکی پێشمەرگە نیمە کەسێکی خوێندکارم لە قوتابخانەشم بەڵام سەیرەکەم ڕۆژانە چەندین کەس گیر و گریفتی ئەوەی هەیە بە دەست کرێی خانیەوە بە دەست گرانی بازاڕەوە خاستەن ئەوانەی کە پێشمەرگەنە ئەو مووچەیان پێ درێ بەچی هیچ شتێک ناکە هیچ شتێکیان بۆ پڕ ناکاتەوە نازانێ کرێی خانوو بدا یان کاتێک بەڵێ کاک هەلگورد. مەسرەفی نەخۆشەکەی دەربکات شتێک من ئەوە ناپرسم لە جەنابی سەرۆک ئەگەر بێت خۆی مووچەی پێشمەرگە پێشمەرگەیەک وەرگرێتن سەیری کا هیچ شتێکی بۆ پڕەکاتەوە. بەڵێ کاک هەلگورد هیوادارین سەرنجی تۆش گەیشتبێ سوپاس. باوکی کاروان لە سلێمانی فەرموو. ئێوارە باش. باشتر. ئەحواڵت باشە؟ سوپاس فەرموو. برای بەڕێزی کاکە بە نسبەت ئەو بودجەی ختامی ختامی بودجەی 2011 و 12 و ئەوانە بەلامەوە سەیرە کە جەنابتان باس لەو مەوزوعە ناکەن ئەگەر بگەڕێی بە دوای بودجەدا بودجە لە حیساب نایە خۆ هەر 17% عێراق نییە 17% گومرگە 17% کارەبایە 17%. وەزاڕەتی ناوخۆ بە گومرگی سەیارات و ڕەقەم کردن و ئەجا بگرە حەتا هەزە و هەتا نازانم ئەو هەموو غەڕامەی سەیارە کوڕ برا خۆ لە حیسابتان نیە چۆن دەکرێ خیتامی هەر نیە نیە وجودی نیە ئەو مەوزوعانە نە ئەوەلی هەیە پارەکەی ئێمەی کوردستان نە ئەخیری هەیە یانی حیساب نیە لەو مەسەلەیە بەلامەوە سەیرە بین بین دەستخۆشیم لێ کرد لە بەرنامەکەی بەڵام بەلامەوە سەیرە باسی شتێک دەکەن کە دەیان ئەوەندە و هەزاران بەڵێ زیاترە هەزاران ئەوەندە زیاترەوەی ئێوە باسیەکەن یانی چۆن دەکرێ هەتا ئەو وڵاتە هەیە نە خیتامیە گوێت لێ ئەبی ئەوەلیان دەزانی چەندە هەموو پەرلەمان. بەڵێ باوکی کاروان ئەوە ئەرکی ئێمەیە لێرە لەسەر پرسە زۆر گرنگەکان بە ژیانی خەڵکە کە بێگومان بودجە یەکێکە لەو پرسە زۆر گرنگەکان پەیوەستە بە ژیانی خەڵکەوە ڕوون بکەین بۆ خەلکێ کە بودجەی خیتامی حیساباتی خیتامی چیە ژمێرەی کۆتایی چیە چون پەسەند کراوە بو پەسەند کراوە لە هەمان کاتدا داهاتی هەرێمی کوردستان ئەو هەموو داهاتی لە هەرێمی کوردستان بو چێ ئەڕوا کێ بەرپرسە کێ تەقدیقی ئەکا کێ بەدواداچوونێکی دەقیقی بۆ ئەکا پەرلەمان ڕولی چیە لێرەیە ئەوە ئەرکی ئێمە وەکو ڕاگەیاندن ئەوە بخەینە بەرچاوڕوونی بۆ ئێوەی بەڕێز حسێن لە شاری سلێمانی کاک حسێن فەرموو. کاک حسێن. ئەلو ئەم کاتە باش. سەرچاوم. باشە قوربان گیان. زۆر سوپاس. وەڵای من پرسیارێکم هەبوو لە وەکو هەر پەیوەندی بە بودجەوە ئەویش. بەڵێ. یەک دوو مانگە لە سلێمانی لە بانکەکانی سلێمانیە پارە زۆر کەمە یانی پارەی نەقد نییە تەنانەت بۆ مووچە خۆراکانیش معاش نییە نازانین هۆی چییە ئەم بێ پارەیە کە لە بانقا. بەڵێ. ئیتر نا ئێوە ئاگەداری ئەوە هەن نازانم یانی زۆر بە تەئخیری معاش ئەیدرێت یا ئەوە مامۆستایان مانگی پێشووی نوێن ئەمڕۆ هەر بە هەمان شێوە هەمان گرفتیان هەبوو پارەی نەقدی زۆر کەمە لە بانقەکانی سلێمانیە. بەڵێ کاک حسێن هیوادارین سەرنجی تو بۆ لایەنەکان گەشتبێ پەیوەندیدار بێگومان بۆ ئەوە ئەوە هەیە وەکو تواڵی دلوڤان لە دهۆکی کەرم کە. ئەلۆ. بەلێ. مەرحەبا برا باشی؟ زۆر سوپاس کاک دلوڤان فەرموو. وەرات معاش پێشمەرگێت دهۆکێ مثلا پێشمەرگەی ساماندە دهۆکێ. بەڵێ. پێشمەرگەی یعنی معاش پێشمەرگەی شێخ خوا کێمترە. و هەر هەر قەدەکێ چنێ جێیەکێ چنێ بژن پێشمەرگە کەرم کە هەرە بەریکێ مثلا پێشمەرگە مثلا هەرە فلان عاتی بەس ئەمما بۆ ڕاتب بژی بۆ معاش معاش پێشمەرگە گەلەکی کێمە. جا بەردیا معاشê پێشمەرگەیە ژی وەکی معاشê di zêrevaniyê wekî yê şorta zêde bibin. Çunki kabra heye mesela deyndar e, kirêdar e, qerdar e. Ma ne weye? Ev tişta xerêb heyn. Belê Belê Gay Dilovan. Em belê. Ev bêguman pirsa gelê pêşmergên din jî bû ku an gotî pêşmerge pirsgirêkan ku kêşa kêmiya mûçeyê vîdarin serenca bo wezareta pêşmerge layênên pêwendar geştibî spas. Bawkî Mîlat li Pîrmama fermo. Merhaba bira. Serçava bawkî Mîlad fermo. Tê baş î? Ez baş im gelek spas kerem ke. Min têbîniyek hebû sebaret ew pirsiyarê ku xertî vekirin min û emsalê min. Ew pirsiyarê ku me dikin yan ew tewerit ku dad rojin evîn li me gelek roşenbîrtir û şarazatirê tey ku li we catî min û yekî dî li wan vegirin başe hêja heyek bêro tey me akê xwe yan qisê bêrê bêje hinek şexsa evîn tiştekî ciwan niye. Wekû çi? Wekû çi? Zêdetir ev bê te yanî yanî fesad zêdetir çêdibîtin, fesadî zêdetir çêdibîtin çaxa yanî dilnigeraniya de çêdibît beyna alemê de xelkekî cemawerê me. Wekû çi? Ez baş te negeştim. Mebesta te çi ye? Ez ê bibe vekî tûrcatî min û hindek şexsê dike ku em tên telefona kin ser ge bername de qisa dikin me xebîrê te ku nan rûn nexware mek nefecan nexware eger her kesek li her mendiqeyekî telefonekî ketin yan qisê bêrê bêjte hinek şexsa. Babê Mîladî, ev e bêguman xelk cade jî navît bête temîşkirin. Yanî ev e em televîzyonekê sivîlî xizmeta vî xelkî dikîn. Berpirs, berpirs û wezîr û tehlîl muhelil û hemî, hemî hemî televîzyonên kontrol kê hemû yê wan e, hemû yê wan e. Ey xelk tu wek hawlatiyek li mala xwe de te jî maûnatê tey, te jî kêşekê hey te divê bigehînî kes nîne tu bigehînî. Ev bernameya hatike tarxankirin ji bo hindê dengê te jî bigehîte. Di çarçove vî bernameyê bo hindê ku dengê wan jî bigehît ew ê ku çi mesadir û çi rêkê dînîne dengê wan bigehît gelo. Mebesta me vê hîn jî bên giring e cade jî ki raya giştî jî ki bizanî ka rewş çawa ye, çawa li ser tav e. Heta ev berçavroniyekî jî bo layênên peywendîdar bo berpirsan gelo cade çi dibêjît. Mebesta me ev ye babê Mîladî. Belê. Çên wan têbîniya li wan wergirin, hîsên bêjne wan ku ew meqehetî me qetîn. Nek ez bi televîzyonê qisekê bê rêz haşa bibey neferekî. بەرحال بابێ میلادی ئەڤە سەرنجامە بۆ و ئەم ژێکی ڤیدارین هەر خەلک ئەوێ پرسیار هەبن پرسیێتان گەهنە بەرپرسا و بەرپرس ژ ڤێرێ بزانن کا گێل و ماوناتێت خەلکی مەشاکلێت خەلکی چنن سپاس ئەرکان لە پیرە مەگرون فەرموو. بەڵێ ئەم کاتە دەست قوربان. چاوە کەمی. بەڕێزی وەڵای براکەم ئەگەر بەرنامەیەکمان بۆ بکەی مەمنونە بین لەسەر نەوتی پیرەمەگرون تا ئێستا هەموو قەزای و ناحیەکان نەوتیان وەرگرتوە ئێمە یەک شۆڕمان وەرنەگرتوە. بەس ئێوە وەرنەگرتوە؟ بەس مەحەی قەزای پیرەمەگرون نەوتمان وەرنەگرتوە جەنابی ئەم کابرای سلێمانیش ئەڵێ هەموو ناوچە و هینەکان وەریان گرتوە و بەڵێ. تا ئێستاش ئێمە هیچ نەوتێکمان وەرنەگرتووە. بەڵێ کاک ئەرکان ئێمە بەدواداچوونی خۆمان بۆ ئەو ڕەوشەی وەڵا ئەگەر بۆمان بکەی مەمنوون ئەبین تا ئێستا نا نا ئەوە ئەوە ئەرکی ئێمەیە ئەوە ئەرکی ئێمەیە. مەمنوون ئەبین تا ئێستا هیچمان وەرنەگرتووە نەوت. ئەوە ئەرکی ئێمەیە ئێمە مەمنوونین. دوای ئەوەش کۆڵانەکانمان ئەگەر بەرنامەیەک شتێکە بێ بەرنامەیەکمان بۆ بکەن حەز دەکەین لە نزیکەوە سەردانی پیرەمەگرون بکەن هەر هەمووی قوڕ و چڵپاوە کەسی تیا دەرناچێ. دیارە کێشەتان لە کێشەی زیاترە بەرحاڵ بەدواداچونتان بۆ ئەکەین. زۆر زۆر ئەگەر وەمان بکەی لەسەر نەوتی پیرەمەگرون تا ئێستا یەک شۆڕمان وەرنەگرتوە ئێمە. بەڵێ سوپاس بابێ مەتین لە دهۆکێت گەرمێ فەرموو. بەلێ برا چۆنی؟ ئەز باشم گەلێ سوپاس. توی باشی؟ زۆر سوپاس کەرەم کە. برا بنزبە پێشمەرگەی پێشمەرگەی گەلە زەحمەتە برێ حەتا نوکە بڕاستی دیل زەحمەتە هیچ بۆ نایەتە کرن. بەڵێ. مثلا قطعا کە دوێ بە 3-4 ساڵە خزمەت بنەچوینە هێشتا نەک ئۆڤە نەک کۆرە بە سێ ساڵ دیژ احتیمالت هەین ئەمە هە نەگەهتێ وەختی ما پێچێنە بیت بخۆ وەکێن مۆدە چاچێ یانی تاف قطعە دە عەلە قەل هۆری کۆریەک هەبیت شارعەک چتێ ئاڤەک چتێ وەنە دەبشێن بێتەوە واکرن. بەڵێ بابێ مەتینی ئەم هیویدارین سەرنجاتەژی بالیین پەیوەندیدار گەشتبێ. سامان لە هەولێرەوە فەرموو. بەڕێزەکەم کاتەوە باش هەر هەموو کاتێک. هەرچەندە کاناڵ سەیارەیان شاشەی تەلەفیزیۆنەکەتان نابینم بە سەر بودجەی 2011 و 2014 سیانزە و عەفو تەمەن تا دێت و بودجەکان ساڵ بە ساڵ پاکترە بێت و خاوێنترە بێتەوە و شەفافترە بێ ئەویش بەهۆی دامەزراندنی ئۆپۆزسیۆنەوەیە دەستخۆشیان لێکەین و زۆر سوپاس. بەڵێ بەڵێ سوپاس بۆ سەرنجی تۆش. هێمن لە کۆیە کاک هێمن فەرموو. چۆنی ئێوارە باش. زۆر سوپاس باشتر. دەست خۆشی بەرنامەکەتان لێ دەکەم. سوپاس کاک هێمن فەرموو. و هیوادارم هەڤاڵ بەڕێز مام جەلال چاک ببێتەوە بێتەوە ناو وڵاتمان بە تایبەتی هەرێمی کوردستان زۆر پێویستی بە هەڤاڵ بەڕێز مام جەلالە. دەستخۆشی لە بەرنامەکەشتان دەکەم و هیوادارم هەڤاڵ بەڕێز مام جەلال چاک ببێتەوە گەر چاک بێتەوە وەبزانە خۆم ئەوڕۆکە ئەو ڕۆژەی لە دایک بوویتم و لە کوردستانەوە لە شاری کۆیەوە تا ئەڵمانیا گوڵبارانی دەکەم هەڤاڵ بەڕێز مام جەلال. بەڵێ کاک هێمن سپاس بۆ سەرنجی تۆش. بەڵێ بەرێزان. حیساباتی ختامی ژمێرەی کۆتایی بودجەیی لە ئێستادا بە تایبەتی کە مشتومڕێکی زۆر لەسەر کرا ئەندامانی ئۆپۆزیسیۆن دەنگیان بۆ ئەوە نەدا. باوکی ئارام لە بازیانەوە فەرموو. ئەلو ئەو کاتت باش. هەموو کاتێکت. باشی بە قوربان. زۆر سپاس. ئەمە پێشەکی دەستخۆشی بەرنامەکەتان لێ دەکەم. زۆر سپاس بۆ تۆ بەیمەش زۆر مەمنونی دەبێت کە تەلەڤزیۆنەکەت کسکەی فەرموو لە خزمەتدا. بەس تخوا قسەکانم مەبڕەوە وا قسەکانم ڕی پۆلیست بۆ بانگ کەم. متاکد بە قسەکانت نابرم و ئەو پەری خزمەتیشت دەکەم باس دەنگی تەلەڤزیۆنەکەت کسکە تکایە. متاکد بە قسەکانت نابرم و ئەو پەری خزمەت. کاکە وەڵای بودجەی هەموو عێراقیش بێنی بەشی کوردستان ناکا ئینجا پێویست بەو هینە ناکا بەرنامەی بەرنامەی لەسەر شتێکی جوانتر داگرن دەستخۆشیتان لێ دەکەن ئێوە ماندوون زۆر ئەرکە کێشن بەس بەرنامەی وا دانن کە ئیسفادەی هەبێ بودجەی هەموو عێراقیش بێنی بەش کوردستان ناکا. بۆ بۆ بودجە بەشی هەمی کوردستان ناکا؟ ئاخر خۆتان ئەوە تا پەر ئێمە نوێنەرمان هەیە لە پەرلەمانە ئەوان یەعنی پاڵپشتیان هەیە دەسەڵاتیان هەیە ئەندامن حسابیان پێکراوە حساب بۆ ئەوان ناکەن ئێستا یەعنی حساب بۆ ئێمە کەن. بەڵێ باوکی ئارام زۆر سپاس بۆ سەرنجی تۆش ئەیمەن لە ڕزگاریەوە فەرموو. سڵاو شەو باش بەڕێز. باشتر. زۆر سوپاس. من هیچ ڕەخنە و پێشنیارێکم نییە و لە بارەی بەرنامەکەوە. تۆ ئازادی هەرچی ڕەخنەشت هەبێ ئەخەینە سەر سەرمان فەرموو. زۆر زۆر سوپاس بەڵام من تەنیا هیوای تەندروستیەکی باش و لەشساغی بۆ بەڕێز سەرۆک کۆمار بەڕێز مام جەلال ئەخوازم هیوادارم چاک بێتەوە زووترین کات بێتەوە ناومان و بگەڕێتە ناومان چونکە تەوازنی گەلی کورد بە مام جەلالەوە بەندە مام جەلال نەبێ بەڕاستی کورد تەوازنی تێکەچێ و زۆر سوپاس بۆ بەرنامەکەتان. بەڵێ عەلی لە کەرکوکەوە کاک عەلی فەرموو. ئەلو. بەڵێ. چۆنی بەڕێز گیان چاکیت؟ زۆر سوپاس کاک عەلی فەرموو. چۆنی قوربانی بم وەڵاهی داوای لێبوردنت لێکەم ئیزعاجی شەکەم چەند قسەیەک بکەم. بەڵێ فەرموو. وەڵاهی وەزارەتی پێشمەرگە زۆر زۆر حەیفە بۆی هێزەکانی پێشمەرگە لە سنوری خانەقین و کەرکوک و دومار یەعنی چەندین شەڕەکەن خەریکە بەرامبەر دوژمنیان گردە بەرامبەر جێشی عێراقیان گردە زۆر زۆر حەیفە بۆیان موچەکانیان زیاد ناکەن زۆر زۆر داوای لێبوردن ئەکەم لە وەزارەتی پێشمەرگە بیکەنە خاتری خوا موچەی هێزی پێشمەرگە زیاد کەن بەسە تا کەی خەڵکی زۆر زۆر خەفەت ئەخوات خەڵکی خاوەن مەعاشێکە 500 هەزار دینار بەس چیەکا کاکە گیان. بەڵێ کاک عەلی ئێمە هیوادارین ئەوەی تۆ ئەڵێی بۆ لایەنی پەیوەندار گەیشتبێت. بێگومان بودجەی پێشمەرگەش بەڕێزان ئێستاش ئەوەی ئەوەش یەکێکە لە ئیشکالیاتەکان لەو کێشانەی کە لە نێوان حکوومەتی هەرێم و حکوومەتی بەغدایە کە حکوومەتی بەغدا ئامادە نییە بودجەی پێشمەرگە سەرف بکا ئامادە نییە هەمووی لە ڕووی لۆجستیەوە و هەموو چەکە پێشکەوتە کە کڕی کە لە چارچێوەی دەستوورە پێویستە بەشی پێشمەرگەش تیا بێ پێی نادا بێگومان ئەمەش یەکێکە لەو پرسگرێکانە لەو کێشانە باوکی گۆڤان خانەقین فەرموو. باوکی گۆڤان فەرموو باوکی گۆڤان نەکرد جێت لە دەنگی ئێمەیە بەڵێ گارێت لەسەر هێل نەماوە بەرحاڵ بەڵێ بەڕێژان بودجێ بێگومان بودجێ داهات پارە لە ڤی وڵاتی گەلێک گەلێک گوتوبێژ لەسەر تێنەکردن گەلێک کەس ژی گەلێک کەسیش بەر هەندێش گەندێک جارە ئەندێک ڕاستی درکاندینە ئان ئەف بابەتە ئازراندیە نکا نها سێگوچکێ زیندانە دانە بۆ نمونە سەید ئەکرەم وەکۆ ساڵە بۆری لە بەرنامەیەکی NRT بەحسێ نەزەڵالیە داهاتێ گومرگا ئیبراهیم خەلیلە کری پشتی هنگی سەید ئەکرەم هاتە گرتن هەتا نهاش د زیندانێ دا چەندین دوسە بوو ڤەکردنە دوسەیتی هەمیا شکەستنینە هەر دیسان لە زیندانێ دا گەلو بو بودجە هوندە بابەتێکی هەستکارە لە ڤی وڵاتی عوسمان لە حاجیاوە فەرموو. دەست خۆش ئەوکاتت باش. هەموو کاتێکت. وەڵا بەرنامەیەکی جوانە. بەڵێ لە خزمەتداین فەرموو. بەڵام با ئەمە پێش وەخت بێینە سەر مەوزوعی پەڕلەمانی کوردستان. بەڵێ. دیارە ئەم پەڕلەمانانە ئەندام ئەندام پەڕلەمان و نوێنەری خەڵکی کوردستانن و بە ئۆپۆزسیۆنیشەوە. بەڵێ. بەڵام مع الاسف ئۆپۆزسیۆن ئەگەر دێتە سەر ئەسڵی بودجە، دێتە سەر ئەسڵی پارە، یەک کێشەیان نیە و مشکیلەیان نیە، یانی شەریکن لەو بەشکردنەی داهاتەی کە لە پەڕلەمان بەش دەکرێ. یانی بە کوردیەکەی ئەمان لە کاتی پارەکەدا ئۆپۆزسیۆن نین. بەڕاستی یانی دەبوایە چۆن لە حکومەت بەشدارن ئەمانش لەم پەڕلەمانە بەشدار نەبن لەماو پەڕلەمانە ئەم برادەرە قسەیەکی باشی کوتی دیوەخانە بەڵام لە دیوەخانیش خراپترە یانی بەس بۆ پارە بەشکردنێ پەڕلەمان ئەم پێم وابێ پیاوەکی وەک سەید ئەکرەم قسەشی کردوە ئێستا و چەند ساڵ لە لە زینداندایە و بە مەترسی کوشتن لەسەر ژیانیەتی یانی پەڕلەمان ئیشی چیە گەر لە لە ژیانی تاکەکانی کۆمەڵ نەپێچێتەوە. بەڵێ. ئەگەر کێشە بودجە بەشکردن بێت وەڵاهی پێم وایە بچنەوە ماڵە باشترە. بەلێ کاک عوسمان لە حاجیاوە. بەرێزان ئەوە دوو پەیوەندی هاتن باسی پەرلەمانە کە ناڕازینە لە ئەرکی پەرلەمان لە کاری پەرلەمان لە لە لەو سیاسەت و ستراتیج و لەو ئەدای ئیشکردنی پەرلەمانتاران بوو ئایا لە پەرلەمان فعلەن وایە فعلەن پەرلەمانتاران لە پەرلەمانی کوردستان جێبەجێکاری ئەجندا و بەرژەوەندی هەندێک حزبن ئەو حزبانەی کە ئەوان نوێنەراتیان دەکەن لە پەرلەمان ئایا ئەم حزبانەش لە دەرەوە بۆ بەرژەوەندی گشتی خەڵک هەوڵەدەن یان بۆ بەرژەوەندی تایبەتی بۆ بەم شێوەیە خەلک گلەیی لە پەرلەمانەکە سەبەبەکەی چیە هیوادارین لە پەرلەمانی کوردستان ئەندام پەرلەمانەکان سەرۆکاتی پەرلەمان جێیان لە سەرنجی خەلک بێ مام قادر لە هەولێرەوە فەرموو. ئەو کاتەت باش. سەرچاوە مام قادر. برای بەڕێز دەبێ ئەمن دەرێم هەتاکو معارەزە معارەزە بی نەیەن بەشداری لە حوکم نەکەن چەند وەزارەتەکی وەرنەگرن کار لە جەماوەر نەکەن لێروکانەدا بە رەئی من چارەسەری کێشەکان ناکری بوجەش بخۆت دەزانی ئەوڕۆ لە هەموو دوەلی عالەم ئەوەیە ئەکسەریەتە یا ئەقەلیەتە ئێستا لە مسر و ئەوەی محمد داوا دەکا رەئیسی مسری ئەوە تانیش بیڕوێنی ئەو دەستورەی کە هەیتی ئەمن دەرێم چ ئەمن دەرێم حەق وایە معارەزە بەشداری بکەن لەبەر لە ئەنجومەنی وەزیران کار بکەن بۆ ئەوەی خەلک بیان بینی بزانین ئیشی وان کوە ئەوانەی پێشی وان کوە هەینێ خەلک قەرار دەدا. یاخوا کێ موخلیسە کێ موخلیس نیە دوایە بەرزبەر ووزەی هەتا ئێستا فلتەرێک نیە پێدا بڕوا کاکە ڕەئسەن دەستە بەرلەمانی وەکو ئەوەیە دارخورمایەکی بینی لە جنوبی عێراق بینی لە ڕوانزێ بیچینی بەر ناگری. بەڵێ مام قادر. داواتان لێ دەکەم داوا لە برایانمان دەکەین لە معارەزەی چیدی بە شێوەی معارەزە نەمیننەوە بێن بەشداری لە حوکم بکەن دەبێ ڕێزم. بەڵێ سوپاس. سەباح لە شێخان. کاک سەباح کەرم کێ؟ مەرحەبا. سەرچاڤا. چۆنی برا باشی؟ ئەز باشم کاک سەباح کەرم کێ؟ ئەرێ برا پرسیارێک مە مەم داوای خدمەتت کەی برا ئەوە بۆچی ڕاتبت مە تاخیر تێن؟ بەلێ کاک سەباح. برا ڕاتبت مە تاخیر تێن تاخیر تێن موعدێ خۆ نایەت. ڕاتبێتە تو موظفێ حکومی شولێتە چێ گەلو؟ تو لکیرێ دەوامێت کێ ڕاتبێتە تاخیر تێت؟ ئەز پێشمەرگە مە برا ماڵکی عەردەبیت پێشمەرگە مە. ئەڤە چاند هەیڤەتە وەرنەگێتیە موچە؟ برا ئەمە ئەمە سێ چار هەیڤە شنیک ئەمە مە هەیڤە تەحی وەرگرتی. سێ چار هەیڤە موچە وەرنەگرتیە؟ بەلێ؟ سێ چار هەیڤە ئەو کۆتت بێژی وە موچە وەرنەگرتیە؟ ئەمە شنیک هەیڤە کێ وەرگرتی. بەڵێ کاک سەباح هیویدارین پرساتە بۆ لایەنی پەیوەندیدار گەشت بێت بۆ چ معاشێ و ڕەنگی تاخیر دەبیت. هێژان پشتی ڤێ ناڤبەرێ لەسەر هەمان تەوەر بەردەوام. دوبارە سڵاف هێژان، دو پەرلەمانتاری فراکسیۆنی گۆران لە پەرلەمانی کوردستان داوا لە سەرۆکاتی پەرلەمانی کوردستان دەکەن کە ژمێرەی کۆتایی سەرۆکاتی پەرلەمان رەوانەی پەرلەمان بکرێت تاوەکو پەرلەمانتاران گوتوبێژ لەسەر شێوازی چونیەتی خەرجکردنی بکەن کە بڕەکەی 214 ملیار دینارە و بەوتەی ئەوان نە پەرلەمانتاران نە هاوڵاتیان هیچ ئاگادار نینە لە چونیەتی خەرج کردنی ئەم هەموو پارەیە ئەم 214 ملیار دینارە گەلۆ ئەم پارەیە لە پێناو چی خەرج کراوە بۆ خەرج کراوە ژمێرەی کۆتای ئەمە لە پەرلەمان بێگومان لە پەرلەمان پەرلەمانتاران خۆیان داوای لە سەرۆکاتی پەرلەمان کردووە کە ئەوانی ژمێری و ئەم هەموو حیساباتە تەرتیب بکەن بۆیان ڕەوانە بکەن بەڵێ هێژان کاروان لە قادر کەرەمەوە لە گەرمانە کاک کاروان فەرموو. برا جوانەکەم. سەرچاوم. بەڕێزی ئەحواڵی تۆ باشی؟ ئەمن باشم ئەتۆ کۆی؟ وەڵا ئێمە باشین لە خوا بەسیا بێ. زۆر فەرموو. بەڕێزی ئێمە وەکو پێشمەرگانەی کە کەوتوینە ئیزارەوە. بەڵێ. وەڵایی نە خواردن نە خواردنمان خواردنە نە مووچەمان باشە ئێمە مەعنەویەتێکی بەرزمان هەیە ئێستا داوا لە هەرێمی داوا لە سەرۆکی هەرێمی کوردستان ئەکەین کە مووچەکەمان بۆ زیاکا. تۆ لە چێ ئێستا قسەی کە بضبط لە کام شوێنی؟ لە لەیلان. یانی لە لەو شوێنانەی کە پێشمەرگە ئێستا لێیە وەکو. بەڵێ بەڵێ. بەڵێ بەڵێ کاک کاروان ئێمەش هیوادارین سەرنجی تۆ بۆ بەرپرسان بە تایبەتی سەرۆکی هەرێمی کوردستان وەکو فەرماندەی گشتی هێزە چەکدارەکانی هەرێمی کوردستان گەیشتبێت تو باقی پێشمەرگەکانی تر کە ڕەوشیەوە بەم شێوەیە. باوکی مەولود لە سۆران فەرموو. ئەلۆ شەو باش. باشتر بابێ مەولود. باش کاکە. زۆر سوپاس. دەست خۆشیتان لێ ئەکەین. سوپاس بۆ تە کەرم کە. وەڵاهی من زۆر تێبینیەکی ئەوهام نییە کاکە. بەڵێ. بەس پێم وایە ئەگەر بودجەی ئەمریکاش لۆ کوردستان بێ هێشتا بەشی ناکەن. بۆ؟ وەڵای وەڵاهی لەبەر ئەوەی کە هەر یەک لە خۆی ڕادەچێشی و کەسیش لە فەقیری ناپرسی و ئەوەیە. بەڵێ بابێ مەولود ئەڤە سەرنجەکە دژی هەبوو هەر هەندێ یەکەر بودجێ گەلێک بودجەژی بێت هەرێمە کوردستانی تێرا نەکەت گەل و بوو تێرا ناکەت هەرێما کوردستانی ئایا سیستەمێکی ئیداریە پرێکوپێک نینە بوو چاواتکە خەرجکردنا ڤی بودجەیت خزمەتە ژێرخانە ڤی وڵاتیدا خزمەتە هەرێمێدا ئان ئەف پارە هەمی تێتا تەخشان و پەخشان کرن بۆ بۆ ئەفندە هاوڵاتیت ڕەش بینن ئەف هەمی پارەژ بێت بێشت هەکەر هەموو بودجە ئەمریکا کە بێگومان گەلێ گەلێکێ بێت هەمجا تێرا نەکەت بابێ مەولود دیتناتاژی چاوایە گەلو بابێ مەولود. وەڵاهی دیدنا من ئەوەیە کە هیچ کەسێک لەو کوردستانەی. بەڵێ. بەڵێ بابێ مەولود سوپاس بەڕێزان هەر کەسێک پەیوەندیەکە تکایە کە هەموو ڕۆژێ دووبارە کەینەوە لە بەرنامەیە بۆیە باشتر خزمەتێ بکەن تەلەڤزیۆنەکەتان کسکن هەر کسکن لەو کاتێک کە پەیوەندەکەن کسکن دواتر کەیفی خۆتانە بۆ هەیە کێشە دروست نەبێ عەلی لە خانەقینەوە فەرموو. باشی بەڕێ. سەرچاوم کاک عەلی. من وەکو پێشمەرگەیە بەڵێ. من معاشەکەم 470 هەزارە. بەڵێ. لە کامێ کریام. تێگەیت دەوامەکەم هەفتە بە هەفتەیە. تێگەی من هەم هەموو وەجبەکەش بە 50 هەزار لەگەڵ خۆم هابە. هەموومان لە مانگی وەرەقەیەکەم بکان. بەڵێ. تێگەیت جا داواتان لێ ئەکەم معاشەکەمان بۆ زیاد بکەن. ئێمە ناتوانین بەڵام معاشتە زیاد کەین، بەس هیوادارین سەرنجی تۆ بۆ وەزارەتی پێشمەرگە و بەرپرسان گەیشتبێت معاشی ئێوە کە بەم شێوەیە. شاڵاو لە شاری سلێمانی فەرموو. چاکی گیانەکەم. زۆر سپاس. ئەم کاتە باش بەڕێزم. هەموو کاتێکت کاکە شاڵاو فەرموو. گیانەکەم زەحمەت نەبێ ئێوە هەر باسی ئەوە ئەکەن باسی ئەو کەسانە ئەکەن کە خوێندەواریان هەیە و کە شەهادەیان هەیە بۆ تەعین بوون. بەڵێ. بەڵێ. بەڵام گیانەکەم کە ئەو کەسانەی کە خوێندەواریان نیە بڵێن شەهادەیان یا شەهادەی شەشی ئیبتیداییان هەیە باشە تا ئێستا لە هیچ شوێنێک هیچ کەسێک باسیان ناکا کە تەعین بن یا شتێک من بۆ خۆم داوام ئەکرد لە فەرماندەیی. بەڵێ. بەڵام ئێستا ئێستا ئەڵێم بکەرەوە شوێنەکەی خۆت بەڵام شێخ جەنابی شێخ جەعفەر بڕیاری شێخ کردووە ئەڵێ موالید لە لە 91ەوە بۆ 94 بێ بگەڕێتەوە شوێنەکەی خۆی ئایا ئەگەر 87 بی یا 86 بی ئایا ئەو کەسانە بێ لە ماڵەوە فت دانیشن بۆ خۆیان؟ بەڵێ کاک شاڵاو هیوادارین سەرنجی تو گەیشتبێت بۆ لایەنی پەیوەندیدار بۆ ڕەوشەکەی بەو شێوەیە. جەعفەر لە تەکیە فەرموو. بەڕێز من کاتە باش. هەموو کاتێک. بەڕێزم من پێشمەرگەم. بەڵێ. بەڕاستی هێزی پێشمەرگە مەغدورە لەلایەن موچەوە موچەمان زۆر زۆر کەمە و ئیدارەی پێناکەین ماڵ و مناڵ بە 500,000 بەڕاستی ناشێ و لە هەمان کاتیشا بۆ کاتی پێویست هەر هێزەکانی پێشمەرگەیە بەرەو ڕووی دوژمنە بێتەوە و ئەیبەن بۆ جێگایانی کەوا حکومەتی هەرێم پێویستێتی جا هیوادارین موچەمان زیاد بکەن و وا بێ کە پێویستیمان بە هەوڵ و ئەم لاولای کە نەبێ کە کاسبی بکەین. بەڵێ کاک جەعفەر هیوادارین سەرنجی تۆش گەیشتبێ ئاکۆ لە چەمچەماڵەوە فەرموو. ئەلۆ ئەم کاتە باش. هەموو کاتێکت. کاکە گیان بۆ مەسەلەی ئەم بودجەیە پێم وابێ ئەم بودجەیە بەش کراوە لە بەینی یەکێتی پارتیە. ئەی کوا ئیش و کارەکانیان بزانە پێشمەرگە ئەم هەموو معاناتەی هەیە باسی موچە ئەکا بزانە معاناتی پێشمەرگە چاکن. دووەم، بچووکترین ئیش ئەگەر لەم بودجەیە بکرێ مافی کەمەندامە، بزانن چارەسەرێکن، بچووکترین ئیش لەم کوردستانەیە ئەگەر بیکەن بۆ خەڵک. بەڵێ کاک ئەکۆ سپاس بۆ تۆش. دایکا زانا لە دهۆکێ کەرم کە. بەلێ. کەرم کە دایکا زانا. وەڵا بەلێ خودێ هەموو مزی لە سوالا هەی. بەلێ. خودێ بە یا مەهدی مایکە بزن حکمەتا کوردستانی ما خورا جب موتی ما خلاص بیتن. ئەبە زەڵامی مبێ گاوێ نە شولەکی بکە نە هەکە بزن بێچارەیە و نە هەکە بزن معاشەک هەیە. ئەبە خەس هەیرە یەجی بڕی. ئەبێ سپێرێ ئەز چوومە وێری ڕیعایە دێستا من خەراب بمرە. بمرە ئەمە بۆچینە بۆ مخامە. ئەنێ با باشە وسا دزنە مرڤی. شبەر چییە؟ پرسگرێکا زەڵامێتە چییە دایکا زانا؟ دەمایە موچی فەقیرە و دامە ئەبە هەر شەی بەجێ بڕی باشە نینا معاشە نە بۆچە بڕیا و نابێژن بۆچە بڕیا؟ دستێک مە هەیە ئەم کرێ داری باشە بۆ چۆل مەکەن هە؟ ئەو نابێن بۆچە بڕیا معاشێ زەڵامێتە؟ وڵا ما جێ ناگەین مانێ ماڵ 55 جێ ناگەین دەست. بەلێ دایکا زانا ئەم هیویدارین سەرنجاتە گەیشتبێت بۆ لایەنە پەیوەندیدارین ڕەوشەوە بڤێ ئەوەیە و عایلەیەکی فەقیرن و موچێ فەقیرین وەرگرن و ئەو موچەژیش وە بریە گەل و ڕەوشەوە دێ چاوە بێ ئەم هیویدارین سەرنجاتەژی گەیشتبێ ڕەوف لە شاری سلێمانی فەرموو. ئەو کاتێ باش. هەموو کاتێکت. بەڕێزم من پێم وایە پەرلەمان شتێک نییە کە ناوی هەبێت تەنها کۆمەڵە خەڵکە دانیشتن و موچەیەکی زۆرە خۆن ماشەڵڵایان لێبێ و ئیتر نە بەزەیان بە خەڵکایەتەوە، ئەمە وەکو کوردەکە ئەڵێ تێر ئاگای نیە لە برسی، ئەوان ماشەڵایان لێ بێ مانگی 64 ملیۆن 64 وەرەقە ئەخۆن و بێگومان سەیارەی باشترین سەیارەیان بۆ کڕاوە و سەفەریش دەکەن ئیتر خوا خۆی ئەزانێ چی خەرجەکەن و چی ئەژمارەکەن و هەموو شتەکان لە بەڵێ کاک رەوف ئەگەر ڕەوشەکە وابێ ئەی بۆ پێشەوە بچنە پەڕلەمان بەرنامەی خۆیان ڕاگەیاندووە بۆ ئەوەی سەرنجی خەلی ڕابکێشن خەلی دەنگیان بودەوە چونە ئەوێ لەوێ سوێندیان خواردووە لە پێش لە بەردەم ڕای گشتیە ئەی بۆ ڕەوشەکە وایە وەکو توالی. ئەخە ئازیزی من ئەوان باوەڕیان بە سوێند نیە ئەگەر باوەڕیان بە سوێند کە هەبێ دەبێ کاری پێ بکەن ئەوان کە چوونە پەرلەمان وتیان ئێمە بە دڵ و بە گیان لەگەڵ میللەتا ئەبین لە خزمەتی میللەتا ئەبین ئەوەی پێمان بکرێ بۆیان ئەکەین ئیتر کۆمەڵێ بەڵێنیان نا کە هیچی ڕاست نەبوو. ئەگەر باوەڕان بە سێونەکە خۆیان با بەوە کار کەن ئەزیزی من ئەو ئەچە ئەندام پەرلەمانێک سەیارەیەکی ئاخر مۆدێلی 2000 و نازانم 10 بوو 11 بوو بۆیان کڕی بە چوار دەفتەر دۆلار ئەو کاتە من پەیوەندیم کرد بە تەلەفزیۆنی کەیەنێن بوو ئەگەر لەبیرم بێت وتم کاکە گیان ئەوە تەقریبەن 600 کورسی کەم ئەندامیەکە بۆ ئەو کەسانەی کە هەر توانای ڕۆشتنیان نیە بە داشەقیش ناتوانن بڕۆن ئەوە بۆچی ئێن بۆ دەوڵەمەند و سەرمایەدارانە ئەی بۆچی خەرجی ناکەن بۆ کەسانێکی هەژاری داماوی کەم ئەندام ئەو هەموو پارەیە من یەکەیەکە بۆم حساب کردن کە ئەندام پەڕلەمانێک ئەوەنە کورسی ئەکات بە دوا بە 111 کە ئەوەنە ئەکات بێجگە لە ڕاوێژکار و موچە زیاکانی ناو پەرلەمان بەڵام ئەی بۆ نایکەن ئەی ئەگەر سوێنان خواردە بە چاوێک سەیری خەڵک دەکەن من پێم وانیە بە چاوێک سەیری ئەوان چاوێکی تریان هەیە لە پشتەوە بەس بەڵێ کاک ڕەوف. کاتێک جاران بڵێ. بەڵێ سوپاس بەڵێ سوپاس بۆ تۆش بەهجەت لە دهۆکێ فەرموو کاک بەهجەت. ئەف دەمێتە بۆش. هەموو دەمێنتە. برا باشی؟ ئەز باشم کاک بەهجەت کەرەم کە. برا سەر ئاخفنا گوبەری بێنە کە تە گوتی کا بۆچی بۆجێ ئەمریکا تێرا کوردستانێ ناکە. ئەو سەرنجا ئەو سەرنجا بینەرێکێ بوو بەڵێ دیت ناتە بوو. دیت نا من چونکو ئەف ئەف بۆجە تێرا بەس مەسئولێ دهۆکێ ناکە. یعنی مەسئولێ دهۆکێ هەمووی کەس بخۆ ئامادە کری نەبێ بۆجێ کوردستانێ. و چ زی بە فەقیری نینە و فەقیر هیچ چ چ حسوب نینە دهوکێ مشکلە ئا ڤە فەق گازندا فەقیر دهوکێ بۆ کەسێ چ نینە چ ناچیتن. ئەی ئەوان دهۆکێ ئەو مەسولێت دهۆکێ ژی بدەنگێ وە بدەنگێ دهۆکیای چوە سەر ڤێرێ دویە مەسولێت ئیدارێ و مەسولێت حزبێ و حەتا داویێ گەلو بۆ مادەم کەسێ توسانە وە بو دەنگ بودایە ئان تڤیا چ بێتە کردن وەکو تو دبێژی ڤی ڕەنگیە. دبێتە ناڤەندی چۆنە مازن بێتە نزیک کرن لەسەر داخواز سەروک مەسعود بارزانی. بەڵێ بەڵێ کاک بەهجەت سپاس. ئازاد لە شاری سلێمانی فەرموو. ئێ باش کاکە عزیزی خوان لە کاک ئازاد فەرموو. خوان لەگەڵ خوان لەگەڵ. بەرحاڵ کاک ئازاد ڕێزمان هەیە بۆ تۆ ویستمان حەسەن لە چوار قۆرنە. بەلێ کاک حەسەن. قوربان گیان شەوت باش. باشتر. بەڕێزی برای گەورەی سوپاست دەکەم کاکە من پێش هەموو شتێک دوعای بەخێر بۆ برای بەڕێزم هەڤاڵ مام جەلال دەکەم هیوادارم چابێتەوە. دووهەمینیش یانە من پێم وانەبێ دەسەڵاتی پارتی دێموکرات هیچ کاتێک ملکەچ کا بۆ یاسایەکان لەبەرئەوەی هەر شتێکی لە مەسڵەحەتی خۆیان بێ لە بەرژەوەندی خۆیان بێ ئیشی لەسەر دەکەن و. بەڵێ کاک حەسەن بەڵام ئەو بودجەیەی بودجەی ختامی کە پەسەند کراوە بە دەنگی پەڕلەمانتارینی یەکێتیش پەسەند کراوە نەک تەنیا ی پارتی بووە. بەخۆ من گوێ لە برای خۆت بێ. ئەوانە ئەوانە بە دوو هەردووکیان پێکەوە ئەم هەرێمە ئەم هەرێمە بەڕێوە بن زیاتر لە 20 ساڵە هەردووکیان پێکەوە ئیدارەی هەرێمەکەن. ئەتۆ بەڕێزم. بەڵێ. بەڕێزم خۆ من بەو پیاوە کە دوعای بۆ دەکەم هەموو کەسێکی هەموو کەسێکی کورد دوعای بۆ دەکا ئەوە نییە کە من دوعای بۆ بکەم ئەمن لایەنی یەکێتی بم. نا نا مەبەستم مەبەستم ئەوەیە ئەم هەرێمە لەلایەن دوو حزب بەڕێوە ئەبرێت لە پەڕلەمانیشا ئەندامانی ئەم دوو حزبە دەنگیان بۆ پەسەند کرد مەبەستم تەنیا یەک لایەن بەرپرس نییە لە ئیدارەکردنی ئەم هەرێمەیە بەڵێ. لایەنەکەی کە لایەنەکەی کە لەوانەیە ئەوڕۆ لەبەر مەسڵەحەتی خۆی لایەنەکەی کە ئەوڕۆ تۆزێک لایەکی کەی لێ بۆتەوە دەستەڵاتی پارتی تۆ بڵێ یان نەڵێی بەقەوەت ترە لەوانەیە لەبەرئەوەی بێ هەرچۆنێکی بێ کە لەوێیش بۆ بێت ناکرێ ئیشەکە ئاوا پارتیش ئەمن ڕێز و احترامم هەیە بۆ برادەرانی پارتی بەس شتەکە وایە شتەکە ئاشکرا ئێستا ئێستا گەنم گەنم لە شواقوڕنەی گەنم لەبەر بارێنەیە یعنی سایلۆی خۆ سایلۆ چی تێدەچێ بە 100 ملیۆنی سایلۆ دروست دەبێ لایلۆنیان پێ داداوە لەبەر بارانەیە یانی هەندێکیش هەیە مەعقول نیە کە بڵێی ناکرێ ئێستا بەنزین بەنزین بۆ دەبێ سەرچاوە سروشتیەکان بەنزینی هەبێ دابینی کا بە ئەوسەتی بفرۆشێ بۆشی کەمیەتی یانی هەندێک خەڵک کە دەڵێ بەنزینەکە چاکە بڵێ ئێستا حکومەت دەڵێ وەڵا بەنزینێکی ئالیەتێکی باشی هەیە باشە ئالیەتی باشە دێ ئەو ئالیەتە باشە تا ئێستا بۆ تەوزیعات نەکردووە بۆ نییە بەڵێ بەڵێ کاکی حەسەن هیوادارین سەرنجی تو بەلایەن پەیوەندی گەشت بە و هەموو کێشە بۆ هەیە نێچیرڤان لە قەسرۆگی کەرم کە. چۆنی باشی؟ ئەز باشم کاک نێچیرڤان. حالتە؟ زۆر سپاس فەرموو. برا دەست خوشی لەت گەم و بەرنامەتە. زۆر سپاس. برا ئەم سەبارەت موچە ئەوی تشتی هێشتا ما مشکلی دیتن ما گینت کو مثلا سەر موچەی بۆغڤین وەکۆ چ مشکلە وەکۆ چ مشکلە یانی مشکلە کێ تامیش کەنش بە خەمەتە مشکلە کەدی مایە هەر زێدە بن و زێدە بن. بەلێ هێشتا ماندەک مشکلی دیرن مەسرەفی نەکەینە ئەم بێگۆ ئێستا موجای تۆغڤین. ئێ ئەگەر معاشێ تە نەیەت ئەگەر معاشێ خەلکی نەیەتە سەرف کرن دو هەیڤە معاشێ ڤی خەلکی بهێچ رەنگێکێ نەیەتە سەر کرن خەدەمات نەبن ئاڤ و کەهرەبا نەبن مەسروفات نەبن دیتنا تە دێ چاوا چێ بیت دێ رەوش خرابتر بی ڤێگا ڤێ ئان دە خەل تەحەمولێ کەت کاک نێچیرڤان. ئەگەر مروڤی مشکلە بن سەید ئۆڤێت مروڤ شەک تەحەمولێ بکەت ئەز بیژم دو هەیڤ چنینە مروڤ خول موچەی بگریت ئۆن ئەگەر مشکلە نەبیتن من چ جۆرە نەیدیە دو هەیڤ موچە تەخیر بی ئۆن. نا نا ئەگەر وەکۆ تو دبێژی بودجە یەکێ ژ پرسێت گرنگە، بودجە داهاتێ ڤێ هەرێمێ یە پەیوەستە ب رێڤەبرنا ڤێ هەرێمێ ڤە. ئەگەر بودجە نەیەتە پەسەند کرن بەحسێ وێ نەیەتە کرن ئەڤان تشتێن گرنگ گرنگ پەیوەست ڤیانا خەلکی ڤە نەهێنە گوتوبێژ کرن شول سەر نەیەتە کرن گەلو دێ رەوش چاوا چیت؟ یانی گەرەکە هەرێم هەموو کاروبارێ نێتە ساسی بێنە پشتگوێ خستن کو مشکیلەیکا دیل دەرڤەی هەرێمێ مە هەیە. سەیدا ئەگەر ئەم مشکیلەت خوێ دەرڤە سەفی کەین مشکیلەت نۆڤ داد برێن دێ فەنەوەی بن بو سەفی کرنێ. بەڵێ کاک نێچیرڤان ئەم هیڤیدارن سەرنجە تە گەشت بکە واسایە گەلو محەمەد لە خانەقینەوە فەرموو. ئەلۆ ئەم کاتە باش. هەموو کاتێکت ئەی کە تەلەڤزیۆنەکەت کز کەی کاک محەمەد فەرموو. دەستخۆشی لە بەرنامەکەت لێ ئەکەم. زۆر سوپاس. ئەوە هیوادارە خوایە لە تەمەنی من بڕاتە سەر تەمەنی مام جەلال و بگەڕێتەوە ناو ئەو کەڵە پیاوانە. ئینجا مام جەلال نیە لەوێ ڕاستی بەغا بەکار فلسێ نایە هیوادارم بگەڕێتەوە و دەستخۆشی لە بەرنامەکەت دەکەم و خوات لەگەڵ. بەڵێ سوپاس محمد لە هەولێر فەرموو. کاکە ئەوکاتەت باش. هەموو کاتێکت. برا بەڕێزەکەم ئێوە بەعس لەسەر ئەوە دەکەن کە دەسەڵات بورجە دەبدەن یانی بە ئۆپۆزسیۆن بە تایبەتی وا دەڵێ ونیە برا بەڕێزەکەم؟ ئەو ڕای بەشێکی شەقامە و چاودێرەکانە و خەلکە و ئیتر هەرێک بە شێوەیەک باسەکا ئێمە ئەوە سەرنجی ئێمە نیە ئێمەش ڕای نادەین لەسەر ئەوە. دەخەش دەمەوێت گوێ لە من ڕاگری. فەرموو. ئەو کا حەسەنە دەڵێ پارتی من پارتیش نیمە. ئازادی کاک محمد کێ بێ ئازادی ئێمە ڕێزمان بۆ هەموو لایەنەکان هەیە لە کام لایەن بێ ئازادی. بەتا ڕێزم هەیە بۆ یەکگرتووی ئیسلامی و کۆمەڵی ئیسلامی هەر ئۆپسیۆنە بوو گۆڕان بوو لە هەولێرە خەڵک نەیدەوێرا مزاخەکی لە ماڵە دانێ کە دەستیان دەکرد بە دزی و بە تاڵانی خەڵک دەستیان لە قوڕگی خەڵک نا و برا بەڕێزەکەم ئەوان شەڕ لەسەر گەندەڵی ناکەن ئەوان شەڕ لەسەر ئەوە ناکەن شەڕ لەسەر دەسەڵاتی خۆیان دەکەن بەقوربانت بم ئەوانە گەر بۆ خۆیان هەتا دوێنێ بۆ خۆمان دەزانین چ دزەکن ئەوانە ناوی یەکێتی نیشتمانی کوردستانیشیان ناشیرن کردبوو لەخوای بەزیادی کە یەکێتی پاک بۆ لەوانە ئەوانە چکە هەتا هەبن هەر دەستی دزیانێک کاک نەوشیروان بۆ خۆی چی کردوە تا دوێنێ دەستخۆشیەوە بەرنامە لێ دەکەم و زۆر سوپاس. بەڵێ سپاس بۆ تۆش مەبەست لە باڵەکایەتی. ئەلۆ. بەڵێ کاک کی مەبەست. باشی برای بەڕێزم. زۆر سپاس. بێزەحمەت ئەگەر یەک تۆز کاتم بێ هەندێک شتەیە هەمووی باس بکەم. فەرموو لە خزمەتداین. وەڵایە من وەکو پێشمەرگە لیوای عەبلە سۆران. بەڵێ. ئەوڕۆ موچەکەمان هات یەعنی مانگەکەی دیکەش موچەیان هەبڕین ئەو مانگەش موچەیان هەبڕین. ئەمە داوا لە وەزارەتی پێشمەرگاکەین معاشن لۆ زیاد نەکا بەڵام با پێشمەرگەکانیش نان بڕاو نەکا. یانی چۆن نان بڕاو کرا یانی پێشمەرگە فەسڵ کراوە و موچەکەی نەیان داوێ؟ فەسڵ نەکراوە بەس معاشەکەی لێ ئەگێڕنەوە. بۆ؟ ئەوە دوو مانگە معاشی 200 هەزار هەیە 300 هەزار هەیە 150 هەزارە. و لە ئەسڵا معاشەکە چەنە؟ بە خۆمان معاشمان 500 هەزارە. یانی 500 وەرەگری 200 300 هەزار لە مانگێ بۆ تو دێت؟ 300 هەزاریش ئەگێڕنەوە. ئەی ئەوی تر چ لێ دێت؟ بە ئێوە ناڵێن چی لێ دێت؟ بەرپرسی پێشمەرگە ناڵێن ئەو پارەی دیکە چی لێ دێت؟ ئەو پارە نازان کەس نازانی چێش ئەگێڕیتەوە ئاخر ئەو پارە کە ما هەفتەیەکی غایب بوویمە با مانگێک بگێڕدرێتەوە پێویست ناکا هەموو مانگی لەسەرێک معاشەکە بگەڕێتەوە. بەڵێ بەڵێ کاک مەبەست هیوادارین سەرنجی تۆ بۆ بەرپرسان گەشت بێت بە تایبەتی ئەو شوێنەی کە تۆ وتی بۆ ڕەوشەکە وایە. سۆران لە چەمچەماڵەوە فەرموو. بەڵێ ئەم کاتەت باش. هەموو کاتێکت. کاتەت باش. هەموو کاتێکت کاک سۆران فەرموو. کاکە بە نسبەتی بودجەوە. بەڵێ. تەبعەن ئەم بودجەیە هەرچی چەنێک بێ یانی ئەگەر بگاتە ئاخر ڕەقەمیش تەبعەن هیچ کەسێ ئیستیفادەی لێ ناکات ئیتر ئەگەر زانینی بودجە بە زۆرێکەی یان بە کەمێکەی خۆ هاوڵاتی هیچ سوودێکی پێ ناگا. بەڵێ. ئەگەر ئەڵێ لە سەتا حەڤدەیە بودجە ئەم ماوەیە دەنگۆیەک هەبوو یانو دەیبڕن ئەیکەن بە سەتا سیانزە ئەگەر بیکا بە سەتا سێش وازانم هیچ کەسێک زەرەری لێ ناکەوێت لەبەرئەوەی هیچ کەسێک ئیستیفادەی لێ ناکات. بەلێ کاک سۆران سوپاس بۆ سەرنجتیش. بەڕێزان ئەمڕۆ بێگومان پەرلەمانی کوردستان حیسابی ختامی ژمێرەی کۆتایی 2011 بودجەی 2011 پەسەند کرد بە دەنگی 52 پەرلەمانتار بێگومان ئەوانی تیکەش وەکو لایەنی ئۆپۆزیسیۆن لە ئەوان بایکوتی دەنگدانیان کردووە دەنگیان بوونەداوە و مشتومڕێکی زۆریش لەسەر هەیە. بێگومان جادەی کوردستانیش سەرنجی زۆریان هەبووە، پەیوەندی لە هەموو شوێنەکان هات، هەموویان ڕەخنەی زۆریان ڕەخنە هەبووە لەسەر ئەدای پەرلەمان، لەسەر شێوازی تێپەراندنی بودجە، شێوازی خەرجیات لە هەرێمی کوردستان ئەو هەموو داهاتە دێت بوو کێ ئەڕوا، کێ تەعامول پێوەکا، کێ تەسەڕفی پێوەکا. بەڕێزان هیویدارین لایەنی پەیوەندیدار ji حکومەت هەرێما کوردستانێ و هەموو ڤان بەرپرسێن ڤێ هەرێمێ گوه سەرنجا جادە کوردستانی گرتبیت. ئەف هەموو داهاتە. ئەف هەموو پرسگیرێکە لەسەر داهاتی دناف هەرێما کوردستانێدا بودجە بۆ کیرێ چی دەمەکێدا کو بودجە 2013 ژی پێتری 13 ترلیون دینارایە. بەلێ حتا سبەهی ئەم تەوەرێکی گەرمتر دەت خزمەتەوە دابین. ئێوار باش.